Bara سلام حق ثاني بيت من بيشنج بيشنج جمال وكم شله شانال يوتيوبر ولا سلاو ثاني بدل فيديو كي نيو طبعا امرو باسي جوجل بيكسل 5 اكين كلا بيشنج غير رامينو اور مان جيت تو اغير استان كريني موبايل اكو بيشن مشتك لا ديسكريبشن مع التليفون ولا سر شاشه كش مع التليفون ونا ان شاء الله كان بودا انا ونو جاي عندني شان ابو هم عراق اتو ان خوتان دوايب كان اغير استان كريني ابو بلا بيس سيريم فيديو يبكي بيشو موبايل اكو بخريت بو دواتر نلي تو تدبيك ران تو تميك را كواتب زان ابو كي جونجاوا انجا موبايلك بكره والله مستريت ابيش مشتك لايك فيديو كبك سبسكرايب قناتك بكره بابرين لايك فيديو طبعا قشش مزانم جرم لنيا والله التانوت التانوت كاز جولي اليوم وانا بعشوته يلا بيجي يوم اخر سرت على ري ديزاين وطبعا موبايلك قباريكي بتشوكي هي وقرتني لدز دا زورت وراس يعني تلك كوتو سر حزي كسك يا حزي لموبايلك جوريا يعني حزي لموبايلك بتشوكا لرو كاميرا كاني دوا وبشوي كي شوار غوشي ريسكراوا لرو بشوي شو كا شاشه جي بتشوكي فلات مان هي واستوري موبايلك زور زور كما يعني بابا كارنان زور اسيدو مرتاح الى قال لي دابا لما كوتم غوري بتشوكي موبايلك كوتو سر حزي كسكان وام موبايل بتشوكا يعني اگر براول دي ايفون 12 برو ماكس يمكن سيري كشنه كي فرقه لقال ايفون 12 برو ماكس زور زوري فرقه كواته وبزانك موبايلك قباري كي بتشوكي اگر لقال تو دا گونجا انجا قداري قباري بتشوكي موبايلك با لروی کشی موبایل که او کشی موبایل که 151 گرم که اتمام بلند کشی کی زور تو کو زور خوش به کارنن باشی پیش اوی گوره لگلاس شش و باشی دوا وی لالمنیوم و هر وقت چهار کشی لالمنیوم پکات و موبایل که خوانداری لبرانم IP68 تکات IP68 چیه؟ او یک تو برگریت هیبو او توز لموبایل که بوم نه تو این ل ما و نیو کشمیر ل قلای یک مترونی ام موبایل بهیلی تو بوی IP نشید یا خود توز نشید نام موبایل که به همه شو. بویا او برنامهش لخود اگرید پاشان بسی کم باشی بکین ازانم چهاره اون بسی کامیره که کنید چونگا گوگل عادتا با کامیره کنید زور بنا بانگه بلا سرتا بسی رونماکی یکیم رونماکی یک بسیم که خبره که 6 اینجا و رو اله جوری اولی دا تیک رای نگو نوی نوی تیرتز و HDR دی پلاس لخود اگرید رونماکی فول HD پلاس او چری پیکسل اگر من 432 پیکسل لهر اینجا که رونماک دا بلنی او جوری اولی دا تیک اله جوری باشکن لرونماکان دا تو این بلین هفشوی رونماکانی امولید و سوپر امولید و اوانه و جوازه که گوره یعنی لروی برهمینان و او جورانه و بلا هم جوری اولیدی شکه که لجوان تری رنگ کن و زیگه که کمی پیسه و بکارنن بلا هم اوی که فول HD پلاس و تکراوی نبونه و اینو دیرتزو HDR دی پلاسی هیا همو معنی خاله که باشن اوی بانونه لگل تو دا گنجد یا خود نه اوی که ایا قباری رون ماکه شش اینجا ایا لگل تو دا گنجد و پاشن باباسی بشین آوکی بکن دیاره بشین آوکی ها که الان ایفون سیستم اگه زور مهم و سیستم اگه زور گنجا و لاندروید دیجده موبایل کانی گوگل بم شوین ایا با چی لبروی که سیستم اگه خویتی واته سیستمی اندروید تایبته با کمپانی گوگل و کمپانی گوگل چند ها سال نزدی که بزابد نزنم پانزه و بزن پانزه سال به زیادتر کمتر که سیستم که کریوت و سیستم که تایبت به خوی باشترین اپتیمایزی هیا مثلا باشترین شوازی هیا لی موبایل کانی اندروید دا وک اوی باز دا کریتر که تو سر کسا کش بونم نه اما روکاری که بر روکاری کی خام واتا روکاری رسن روکاری اصلی شریکیه تیه گید بلا اما بونم نه سامسونگ وانه روکاری خویان بکاره اینو بلا اما روکاری اصلی اندرویدی لسره و باشترین اپتیمایزی هیا لگل برنامه کان دا ببراور بمبایلی که دیکی اندروید تیه گن لیم و بردوام يعني لروي ابديت كان وباشترين ابديت كان بي قاعد بيش مثلا موبايل كي سامسونج ابديت تازي وبيت بيش مش تك جوجل لا توام بلم كان ماك بيش قاعد سامسونج ون بلس وشاومي وانا قشطه جوجل خوي يعني جوجل يكسر بو يعني چونكو موبايل خوي انا شلون ابل كفيرجن كي تازي يكسر بو ايفون يعني چونكو يك جوجل موبايل هي جوجل ايش واه يكسر بو موبايل كي خوي نر السيستم كي داو سيستم كي تو امبلين كي قال باشترين كان يتركوتو سرا شخصي خود برمنا تو حزل للركاري خام يعني نا دوباره كما خودو سرو اي على قلتو دا گونجت يعني نا الروي باش ناو كي وا تشار سر كي سناب دراغون 765 جي لا سر جي كرا وك حوت نانو متر بدل نيا وا ام تشار سر كرا الروي تو انا كان تو امبلين تشار سر كرا لنيوان اسم من عنده از برس دا تو ایمل لونی و انا دا وستا و تو زور برس تر لسناب دراگون 120 جی و انا بون منا چون که جوری کی باش تر و جوری کی پیش کو تر و خیره کی باش تر و زی کم تری پی است و کم تر گرمه به تو اپتیمایزی باش تری هه حتی ادوای ام چار سر کرا بون لم نرخدا او کسانی گیمین دکن لو برو یادان پی سی ام با گوگل پیکسل بیت او کسانی گیمین دکن برون بایلی کی گیمین یا خود بایلی کی دیکا بکرن گوگل مکرن بلا ام کسانی که بون من پی سان به سیستم کی خیره اپتیمایز کی باشه تو ان موبایل بکرن او کسانی رون مایک اولید قبار بچوکتانه تو ان موبایل بکرن کی شی سوکتانه و دیزاین تنکو اسان تانه تو ان موبایل بکرن اما لری بشینا و هیو
تەنیا بۆ گەیمەرەکانی پێشنیار ناگەم حقەتەڵێم گەیمەرەکانم مۆبایلە مەکڕن ئەوانەی گەیمی نەکەن بە مۆبایل زۆر زۆر بەڵام ئەگەر گەیمینی سادە ئەکەیت و بۆنە پەبجیەکی ڕۆژانە چەند کاتژمێرێک و لەگەڵ ڕوونمای بچووکی خوشاشەی بچووک دەکێشت نییە ئەو ئازادی خۆتە پاشان بابەسی کامێرەکانی کوین کە کامێرا لە مۆبایلەکانی گوگڵ پیکسڵدا دڵنیام سەرسامتانەکە بەڵام پێش باسی کامێرەکەی بکەم شتێک ماوە ڕای مۆبایلەکە 8 گگایە بیرگەکەی 128 گگایە واتە بیرگی کاتی 8 و بیرگەی ناوەکی 128 گگایە جۆرە ڕامەکەمان LPDDR4X جۆرە بیرگەکەمان UFS 2.1 کە تۆی بڵێن ئەم جۆرانە زیاتر بۆ مۆبایلی ئاسمام ناوەند بەکاردێن نەک مۆبایلی ئاسبەرز بۆ منە بەرزترمان هەیە UFS 3.1مان هەیە جۆی ڕامەکە LPDDR5مان هەیە کە هەندووکیان جۆری باشترن بۆ مۆبایلی ئاسبەرز بەکاردێن ئیتر بۆیە پێتان ئەڵێم مۆبایلە بۆ گەیمەران زۆر زۆر پێشنیاری ناکەم چارە سەرکەرەکەی ڕوونماکەی جۆری بیرگە و جۆری ڕامەکەی جۆری باشتر هەیە کە جۆری ئاسبەرزترن بۆ گەیمین بەڵام بۆ کەسێک کە گەیمین نەکات پێم وایە ئەمانەش کێشەی بۆ دروست ناکات چونکە سیستەمێکی باش هەیە چارە سەرکەرەکەت بۆ کاری ڕۆژانە و بۆ کاری هەتا دوایی باشە لە هەمان کاتدا جۆری بیرگە و جۆری ڕامەکەت بۆ کاری ڕۆژانە باش و گونجاو بەڵام لەبیر مەکەن ئەگەر ویستان لە کڕینی مۆبایلەکە بوو پەیوەندی بە پێشنگای ڕامینەوە بکەن بەردەستە و ئەگەر تەواوی یەکەکانیش کە مابوو فرۆشرا بوو ئەوە بزانە کە ئەتوانێت هیتەرتان بۆ بێنێ بووە ئەگەر حەزت لە مۆبایلەکە بوو ئەتوانێت بیکڕیت لەوێ بۆیە پەیوەندیان پێوە بکە لە دیسکریپشن یاخود لەسەر شاشەکە دەرەکەوێت بەتایبەت بۆ وێنەگرتن وێنەگرتن گرنگە لە مۆبایلەکەدا باید سەرچینە سەر باسی کامێرەکانی کاتێتی نەوەڵای هێشتا ماوە پەنجەمەوە مۆبایلەکە کە ئەکەوێتە بەشی دواوە ئەمە خاڵێکی لازە بەڕای من نەک ئەوە شتێکنی ئازادی لە دەستی تۆ بێت بەڵکو هەموو دنیا دانی بۆیانەوە کە پەنجەمۆری ژێر ڕوونما باشترە لەوەی کە لە بەشی دواوە بێ ئێستا مۆبایلە ئاس نزمەکان پەنجەمۆریان لە بەشی دواوەی گوگڵ لەبەر خەمی بازرگانی و هیچ شتێکی تر لەو بڕایە دانیم گوگڵ خەمی ئەوی بوو بێ کە تۆ پەنجەمۆرەکە بخاتە ژێر ڕوونما و شتێکی ناخۆشە بۆ تۆ نا بەڵکو ڕەزیلی بۆ خچێتە بەشی دواوە تا دوایەوەش خاڵێکی لازە لە مۆبایلەکەدا و با بڕێنی سەرباسی کامێرەکانی ئێستا کامێرە سەرەکیمان 12 مگاپیکسڵە کامێرەی گۆشە فراوانمان هەیە کە 16 مگاپیکسڵە هەستەوەری کامێرەکەی OIS واتە جە لەرزینە هەستەوەرێکی تێدایە کە لەرزین لە کامێرەکەیدا کەم دەکاتەوە و هەروە بە شێوە ئەلکترۆنیش دەتوانێت لەرزین لە کامێرەکەیدا کەم بکاتەوە بۆ کاتی وێنەگرتن و بۆ کاتی ڤیدۆ تۆمارکردنیش بە هەمان شێوە کە دەتوانێت بە 4K ڤیدۆ تۆمار بکات و لە هەمان کاتدا مۆبایلەکانی گوگڵ زۆر بۆ ناسراون کە لە دۆخی شەودا زۆر باشن زۆر جوانن بەڵێ بە هەمان شێوە تەجروبەی منیش لەگەڵ مۆبایلەکەدا وا بۆ کە لە دۆخی شەودا بەڕاستی وێنەکانی نمونەی جوان و بێکێشن و ئەتوانم بڵێم یەکێکە لە باشترین ئەنجامەکان کە دەستت ئەکوێت لە نرخەکەی خۆیدا لە ڕووی کامێراوە لە ڕووی کامێرەی سەرەکیەوە بچ بۆ دۆخی شەو چ بۆ دۆخی ڕۆژ زۆر جوانە زۆر بێکێشەیە دیتێڵەکانی باشە تەنیا هەندێک جار هەستم بۆ کردووە کە لە ڕووناکی کەمدا نایتمۆت بەکارنێنیت ڕەنگە وردە نویزت بۆ دروست بکات ڕەنگە ئەویش هەندێک جار بەڵام بەگشتی لە ڕووی کامێرەکانەوە زۆر زۆر لێڕازیم لە ڕووی کامێرەی گۆشە فراوانەوە بەجدی وێنەکانی جوانە بەجدی سەرنجڕاکێشە دیتێڵ باشە ڕەنگەکان زۆر جوانن بەڵام ناتوان بڵێم لە ڕووی کامێرەی گۆشە فراوانە و باشترینەکە بەکارمێناوە نەخێر لەو ڕایەدا بووم باشتر بێت لە ڕووی کامێرەی گۆشە فراوانە بەڵام لە ڕووی کامێرەی سەرەکیەوە زۆر زۆر بەدڵم بووە چی وێنی پۆرترێتی چی وێنی ڕۆژی چی وێنی شەوی چی ڤیدۆ تۆمارکردنی بەعام ئەتوان بڵێم مۆبایلێکی باش و بەهێشەی کامێرەی گۆشە فراوانەکەشی وا بیر مەکەرەوە کە بناڵێم کامێرەی گۆشە فراوانەکەی یعنی کامێرەیەکی خراپە نەخێر بەڵام باشتریش هەیە لەمە دیارە کامێرە سەرەکیەکەی قەبارەی پیکسڵەکانی باشە گونجاوە تیرەکرانەوەکەی باش و گونجاوە و کۆمپانیای سۆنیش هەستەوەرەکەی دروست کردەوە بۆیە لەگەڵ سۆفتوێری گوگڵدا تەواو یعنی زیرەکی دەستکردی گوگڵ و سۆنی و ئەو هەموو تایبەتمەندی لە کامێرەی سەرەکیدا بێ بەدڵنیەوە زۆر باشە بێت لە ڕووی کامێرەی سێڵفیشەوە کامێرەی سێڵفی 8 مگاپیکسڵی مانە کەم کامێرە سێڵفی 8 مگاپیکسڵیە ئەتوێن بڵێن باشە و هەندێک جارێک باش نییە لە ڕووناکی کەمدا پێم وانێت زۆر باش بێت دان بەوەیە ئەنین و هەندێک جار بۆنە بەبراوەت بە ئایفۆن 12 پرۆ ماکس وێنەکانی ئەو جوانە نین کامێرەی سێڵفیەکەی چونکە ئایفۆن 12 پرۆ ماکس ڕووناکترە دیتێڵی باشتر و جوانترێت پیشانەیە کۆنتراستەکەی کەمترە بەبراوەت بە ئەمە و ئەو کۆنتراستەکەمە نە بەڕادەی پیکسل زۆر و نە بەڕادەی ئایفۆنەکەش نزم تەرچی تامە باس بکەم لە کامێرەکانیدا چیمان ماوە 4K60 FPSیشم باس کرد ولە کۆتایدا با باسی باتریەکەی بکەین بەڵنیە باتریەکەی باتریەکی فراوان نیە چونکە دیزاینی مۆبایلەکە پارێزرا و ئەستور نەبووە باتریەکەمان 4080 میلیمپێرەکە باتریەکی چۆنە بووە مە ئێستا پێتان ئەڵێم و بارگاوی کەرەوەکەشمان 80 واتە 80 وات لەم نرخەدا کەمەو خاڵێکی لاوازە دان بەوەدا ئەنرێ بەدڵنیایەوە و بەدڵنیایەوە باتریەکەی ئەتوانین بڵێین گونجاو بۆچی سیستەمی دژەسەرەبوونی خۆی گوگڵ زۆر باشە چونکە ئەندرویدی ستۆک ئەندرویدی خامە کە زۆر زۆر باشە لەمەن کە دەخەباری ڕوونماکەمان
ئەوەنیە زۆر زۆر گەورە نیە کە وزەی زۆری پێویست بێ ڕوونماکەمان ئۆلی دەوزی کەمی پێویستە 90 هێرتزە ئازادی لەوەی بە 60 یان 90 کاری پێ بکەی ئەمەش دیسان خاڵێکی بێزە چارەسەرکێرەکەشمان 7 نانۆمەترەوە و وتم سیستەمەکەش لە مانکادا کاریگەریەکی زۆری هەیە بۆ توانین بڵێین باتریەکەی باشە و دەنگدانێک کراوە لەسەرەوەی کە ئایا باتریەکەت بەشی چەند دەکات ئەو کەسانی کە گوگڵیان بەکارهێناوە لە 143یان ئەڵێن بەشی ڕۆژێک زیاترەکات لە 143یان 43 دیکەواتە دەڵێن بەشی دوو ڕۆژ دەکات بە نزیکی و لە 114یان دەڵێن تەنیا بەشی ڕۆژێک بە نزیکی بەشی ڕۆژێکمانەکات ئیترە بەش ئەوە ئاگەیەنێت کە کەوتۆتە دەست بەکارهێنانی تۆ ئایا باتریەکەت زۆر بەکارهێنی یاخود باتریەکەت کەم بەکارهێنی مۆبایلەکەت زۆر بەکارهێنی کەم بەکارهێنی بۆچی بەکارهێنی گەیمین ئازبەرز زەختی زۆر لە مۆبایلەکەت بکەی بۆ منە زەختی زۆر مەبەستم چیە خۆسەیارە نییە مەبەستم مۆنتاژکردنە مەبەستم ڕێندەرە مەبەستم ئەوەیەکە بۆ منە زوو زوو تێستەکانی ئەنتوتو ئەوانەی پێ بکەی بڵنای وزە زیاتری پێویستە مۆبایلەکەت ئیشی قورسی پێ بکەی بە هەمان شێوە گەیمینی قورسی پێ بکەی وزەی زیاتری بێت بەڵام بۆ شەکانی ڕۆژانە بۆک ئەو خەڵکە بەشی ڕۆژێک زیاتر ڕەنگە بکات لە ڕووی باتری خۆ مزبووم نەکردووە حەقەت ئەڵێم بەڵام ڕووی بەرگاوی کەرەوە هەشدەوات خاڵێکی لاوازە لەم نرخەدا بۆی لە کۆتاییدا ببوورن نەگەر خاڵێکم بیرچوو بێت نزیکی 242 شەوەکان ڤیدیۆ تۆمارەکەم یعنی گوا بەرەو ڕۆژ بوو نەڕوات بۆیە سوپاسانەکەم کە تا کوێستا بینەری ڤیدیۆکە بوون ئەگەر ویستان لە کڕینی مۆبایلەکە بوو بۆ سێبارە سێبارە یەکەمەوە کە ئەتوانێت سەردانی پێشنگەی ڕامین یاخود پەیوەندیان پێوە بکەن گەیاندنانەیە بۆ هەموو عێراق هەتا ئەگەر نەما بێت ئەتوانێت هەر مۆبایلێک کە بتانەوێت لە چینەوە یاخود لە بازاڕەکانی جیهانەوە بەتان بگەینێتە کوردستان و عێراق بۆیە سوپاس کە تا کوێستا بینەری ڤیدیۆکە بوو لایکی ڤیدیۆکە بکە سەبسکرایب چەنالەکە بکە تا ڤیدیۆیەکی تر لە چەنالی یوتیوبی ڕۆڵامنە بیننەوە سپاردەیەک بن خواگەدارتان